شاندی یەکێتی نیشتیمانی کوردستان لە وەزارەتی دەرەوەی ئێران کۆبوونەوەیان دەست پێکرد. با پێی زانیارەکان شاندەکەی یەکێتی با سەرۆکایەتی بافڵ جەلەل تاڵەبانی و حوسێن عەبدوڵڵاهیان وەزیری دەرەوەی ئێران دەستی پێکردووە. ئەمە لە کاتێکە بڕیارە لە کۆتایی مانگی ئەیلولی ئەمساڵ پرۆسەی چەکداماڵینی هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە هەرێمی کوردستان دەست پێ بکات. کە پێشتر حکوومەت لەگەڵ تاران لەبارەی چەکداماڵینی هێزە ئۆپۆزیۆنەکان لە هەرێمی کوردستان ڕێککەوتنیان ئەنجام دا و بەم دوایانەش کە کاتەکەی نزیک بووە ئێران هەڕەشەی ئەنجامدانی هێرشی کردووە بۆ سەر هەرێمی کوردستان و چەکداماڵینی ئەو حیزبانە لە هەرێمی کوردستان. باپی زانیاریەکان بافڵ جەلەل تاڵەبانی بۆ بەدەمەوە چوونی ئەو کەیسە ڕووی لە ئێران کردووە. هەروەها کەیسی کێشەی بوجە و موچەی هەرێمی کوردستان کە چەند پەرلەمانتار و شرۆڤەکارێکی تری سیاسی لە هەرێمی کوردستان ڕایانگەیاند. نووسینەوەی یاسای بوجە لە بەغدایە، بەڵام جێبەجێکردنەکەی لە تارانەوە پێویستە سەرکردایەتی سیاسی هەرێمی کوردستان سەردانی تاران بکات. وەی وڵاتیانی هەرێمی کوردستان چاوەڕوانەکەن بافڵ تاڵەبانی ئەنجامی سەردانەکەی هەرێم هەم لە شەڕ بپارێزێ و لە ڕووی ئابوریشەوە کاریگەریەک بۆ سەر هەرێم بە شێوازێکی ئەرێنی دروست بکات و ئێران دەستوەردان بکات لە جێبەجێکردنی یاسای بوجەی عێراق لە بەرژەوەندی هەرێمی کوردستان.